ریەی خۆشویست سلااو ئەرزەکەم لە خدمەتی بینەرانە ئەزیز و خۆشەویست دوبارە میوانی ماڵەکانتانین بەبنامەی خۆتان بەرنامەی پێگەی جنان، ئەمڕۆش دو میوانی زۆر زر تایبەت و خۆشەویستمانەیە خاتو و مەشیدی گرگانی بە خاات و ئارینا ساادقی ئەزیز بە خێرات نیە خخواستەر سرویسەر چامان ئەمڕۆمان خۆشە کێوا هاتون بۆ بەرنمەکەمان. کەمە نچنێکەکە مەشید گیان و لە دایکبوووی کوێی. وڵام بن لە کامارران بە دنیا هاتمماەوە 150 ساڵمە. هەر خوۆش بەخوا دانیشت تووی سەی هەر خۆش ب ئاریناگەیان تۆ تەەنە چنێکولێ دایکبوووی کوێی من شان ساڵ سەی هەر خوا خۆشەکە ئارینا لەکە و هەست بە موسیقی لە دڵ تاال کوڵ وڵام ئێمە خنووادەمان کولن موسیقی هەنەنا کار موسیقیە نیش لە هەر ساڵی دەسمم پێکرد هەر سور کارەکە ینی بلەوەی کە تۆ بزانانی کە ئاواتەکانی چیە ئارزوەکان چ دەستکرد بە سنتور بنە ماڵەکەتان کێ موسیقی کارەکە. والله خوشي كم مع مزاكان وخلو زاكان موسيقى كذا؟ خوشي تام موسيقى كارك كان، هر خوش بنيك هو. أم هستابا موسيقى لكيوهالقلي، توش سنتور كارك؟ بله منش سنتور. والله لو يكبر جم علاقة موسيقى وعلاقة موسيقية صنّتي. أم أم علاقة إلى ضل بوجودها ورك ما صلّنها تين دسمان بيكر بالسنتور. كم سالمةبر؟ منه سالمةبر. أو خت أو كات تمني كم بو؟ بالله من حال لناو خانوا لناو هو أو بس طرف بوبو من. خ بەختێک زانیم چیمگەرە کە و دایک و باکم ڕاهنمماایییان کردسم پێیکرد بە سند توور. خوااست سەهزانم ەررتبشت کوورکە ئێوە م ئەزەلی بنەماڵەکانی ترتان نەبووە بەداخۆ نەتەوەی خۆمان کووردەواری زۆر زۆر هونر پەروون بەڵام کاتێکە کچەکانی یاژنانیان پیان خۆش بێ فق ناکایەر جەنزیینەکەینەوە. پیان خۆش بێککە ڕشتەی هور هەڵبژێرن ئێستا بەتایبەت یعنی ئاکادییکەکە گەرەکیان ببی خوێن ئەو مازەلانیان هەیە هەر هوەری شەخوێن لە هنرستانە. من نا من تجربه خوینم لتی زوشانا دیپلم تجربه ایم هست هر خوش بیا خواه تو چی؟ من همه هنرستان هنر های زیبای موسیقی هم موسیقی خوینی بنا <تصفح> که چون برای برو پیرید که تکه تو من اچن با هنرستان اون اصلا مخالفت اکیان نکر و تیان هرچی خود علاقه توست بچو بعد منیش حزم کرده هنر چون اصلا مغزم تجربه یشتن نکیشه در حزم کردم زمینه ادامه به مهدفم لم ترق و پرورش خوش حال چه هستک دیگه غری که به صورتی اکادمی موسیقی خوینی؟ والا فره لذا توام لیسه حدودا دو ماه که مدرسه هم مجازی کشی پیم خوشم هر خوش بیا خواه اه... مەشیدگەن سەبارێت بە کارەکان زیاتر قسەمان بۆ ب تەدریسەکەی سنور. من بەڵێ من لە ساان و ده پێێککرد بە تەدریس ووالان س ساڵ ساابقەی تەدررییسمانشارەکە یبار میسی. ئیتر ادراکانمانر لە ساڵ ئەوڵێکەوە کە ده پێکرد بە سنتور 90 ساڵم بوو شركتم کردبوو ممسابقات ئەم ممسابقات دانیشانموزی تەکننوازی، وەلانهفتانە ڕتبی ئەول شرستان 5 دادانە ڕرتپەیل ئوستان و ڕتپەی ئەوەڵێ کشوەی ژم هەز ئەك بژی. ممنون ئ ئەجرراکانمان فرە متاعدد دو فرە لە شارێ مختلف کرماشان سنە کاماران حتا لە تارانیش ئەجرامان بووە کنسرتان بۆ تەکنەوازی بۆ یامەسن گرروپ بوون. لە تەکنەوازیە بۆمان لە گرروپی ژاه هەسمان من و ئارینا بەیکهای لە ناو روپی سنتور نەواازانی ساز و ژینە، من شش ساڵەهام لەناو گررووهها ئاریینایش پێمان ملحقق بووە مە دوو ساڵە، ئیتر کنسرتمان بووە لە کامییاان و س ئەجراکانیشمانفرە بووە، لە خزمەت مامۆستایانی گەورە ێرانی شابووینە وە مامۆستا بیژەنی کامکار، مامۆستا نادر مەشایخی مامۆستا حەمید ڕزان ور بەخوە فری مامۆستایانی تر هەرخۆشب بنی یاخوا چۆن ئەچوون بۆ تاران. وڵا پارێک کەهینێکبوو هاتن بوو سنا ئێمە لە خزمەتیان ننابووین ئەجارای خصوسیمان بوو بۆ یانیا لە تارانە یابام هەر لە سنا بۆ جشنوای دەفنەوەی ڕحمەت مەڵ مامۆستا بیژەنی کامکار، لە دفناییا ڕحمەتا داور بوون ئێمە وەخت تێکمانگر بۆیان ژایانمان کرد و خش کور فرە مرەدە تاعید و تەمجیدیان قەارمان کرد در دروسلااو بۆ مامۆسا کامکار بەتیبێت کاکبژەنی کامکار تۆ لەکووە دەستپێککرد ئازیزی من ئەێ ئازانمکە لە مناڵی و دەست پێکردولێ کەی بووکە واردی فەزای هەرفەی بوویوە هەست کرد ئیتە خەریکە بە ئۆنوی کەسێک هونەرجوووی کە هەرفەی کارەکە من لو اول گلو فر علاقم پینا حضر کرده ساز ویولون چون, چون عمه مردم اتران بو ویولون منیش خوب و منو اما ولی خوب چون خانوادم حضر کرده سنتی من چون مصال اول فر موفق نبود، موفق یدامیز نبود تمرین کنم کلاسیک پی خوش بود بله اول کلاسیکم پی خوش بود ولی ایتر خوب عادتم کرد پی ود علاقم مند بوم شدید و دوای ساله که ایتر کفت منو بحث حرفی بونی و کنسرت کلی اجرا کلی مختلفم بوده. سپرت به کنسرت کن و اجرا کن زیاد فستیوالیش بود که فستیوالش جوی؟ بله جشنواره مختلف شرکت هم کرد جوان شرکت هم کرد ولی متاسفانه نم و فعلا بعد اجراگلی کلی کل فجر سینما بهمن مجتمع فجر سینما بهمن بود کل تهران هر تا گروپ ها و تکنوازیشون بود کل تهران بعد لکمیارانی و تکنوازی هر تا مشیده هەرخۆش بنیەخخوا. فکرێکی تۆماشی دیرخشان ت ئجررات لەکوێ بووە. درخشانتریناجرام،بوو بزانم کنسرتەکەمان بوو پارێکە لە سنە لە سینما بەمەنا. بۆم و ئەوەی کە ئێما موسیقی بێککەلام کارەکەین گەرتمانە نیشان بینێن کە نەوازنددەش فرە زەحمت ئەکێشێ چوونکسسەەرن لە ناو کنسرتەکانەبووێنن فرە تەمەرکۆز ها لەوان خاندە و ناەواازندەکان فرە بە چاو نایەنکەەوە زەحمتەت ئەکێشنن ئەوان ئاهنگەکە. چون بیم ایران ایتر اما لبنان موسیقی به کلام آیش فقط مثلاً شش دان سنتورین به بتا... کارکان کن منش سنتی و کردیا گشتی به تنظیم استاد کمان آقای معزیه، با اوچتا ل لنا همچین جامعه کافر باز من گرد یعنی سینما کلی به نظرم فر. شوێک لزت وەشمان بوو و ئەژایک فرە خوۆشمان بوو. هەر خۆش ب ەخخوا پڕ بەە لەو شەوانە ژیانتان. ئارگ نە چۆم بییرەکەیتۆ درەخشانترین ئەجارایۆشەوە بووە. بەڵام منیش بەنظرم دریخشانترین عژراانەوە بوو، هەر خەم خوۆن هەم گروپەکەمان، فرە شۆخۆشێک و من تایستەت عجرام نەکردووە و لزت پۆمدە عجرراکە. با ناوگرروها سەمیمین بەیەک. ئەوەن نین کە فرەوش بین تاکییەکە بەخاتر ئەوە ئەجرراك خاستمان بوو، مردیش فراد محەماەتان کرد شک بە خویشەلله ژیانتان پڕ بەلوو ئرا درەخشانانە ماشتیدیانەگەر پێمان بێژی گەورەترین پڵ پشتی ژیانەکەیە چیمان پێجیی. وەڵام من لە ئەوەی کە بێژم ئایسە هام لە کوێنە توانم بێژم دایک و باوکم فرە فر پاڵپشتی منیان کرد و لە هەر لە حزەیە و هەر شتێککە گەرەەکەم بوو لە پشتم بوون، ئوستا دەکەم ماۆستای بەڕێزماغای معیزی واقعان بۆ من تەلاشی کرد و حتا گرروپەکەمان ئەو جەمی کرد ئەو کارەکان تووا تەنظیم مکوە تووە و هەرچی لەتەیا بێ بۆماندای ئەنەی واقع من سپاسیان ل ەکەم شاید زمانی بتوانین کوچکتترین ششت لە ئەو زەحمەەوە بۆمان کێشەنەجببرانی کەینەوە بۆیان هەر خوۆش بنوونمونیان زۆر بێ مامۆستاانی ئاوا تۆ چیمان پێ جێگە بێژین گوریترین پاڵ پشتی ژیانە.

کاریان بوم انجام ده سازم نیاز بو گس سندگی بوم و فرح من ات میان کرد هر خوش بی نیا یک ایسه که دنگی سنتوری تو بیسن چه هسته کنه یعنی دوای نه سال بر آمده که بیسن چه هسته کنه یعنی؟ خب فرلا زد یاس بیان که زحمت یان جوای دو وی دوای سو گشته امگشت و من اتر اتانم بخوم اجرا کنم بعد

ڵا فرە حسێک خوش و حسی افتخاری هەز بۆیان کە ئەێنن مەسان منی کە منی شارر وەک ئارینا ساڵ ئەول فرا چۆن نەمەزانی چی بەچی ئەو نە سەخت بوو پێم و قبولم ناکر وێ خۆ هەرردیک و باوکمەیان و پێم کە کارێکم شرۆح کردە عشیێ بە پایانی بیگەینم و و ئەدامەی بەم هیچوق نەباێت کاری بێڵکەم هەم وەک کاری ئاوە با ئەاررزش،

والله واسه دنگی فریشته کن واسه نغمه کی الهی اهورایی با من هر خوش بیا و تو چون با من تشبیه که هرینه گیا والله منیش از سنت ساز سا سنتور هر با انازی سای بانگ با من بخشا و وقتی قرآن گوش که آمه کف سنتور سنتوره که شما تا چون سای که فرلزت بخشی هست و نوای و نغمه خاصی که هست بخواه از بعد حالوهای ارفانیو تو اگر بگری تو با

سور کەمانچەێل ئەوە ستوە منیش نازانەمی ساتەرزفتەفەکوور مناڵیم لەبارە کلاسی کۆبوو و لە ئەگەر هەر بەم تەر سەفکوورە بچمە بۆ قبلان شاید نەی منخاب کە داای نەی بۆ من ساز فرە خۆشەکە حزەکەسا کەمەکیش لەک دورێننییتەوە ئەگەر پێت بێژ ناتوانانی مەسان س توورئدامە بێ کو لە موسیقی ئیدامە بێت چی بۆ خۆ تاڵە بژێری. نظرم تاسف کنم نکرد رو فکر اگر موسیقی نویب تحنم چپ کنم ولی من کلا حظا کنم کارگل هنری شد، شوی ما حرفه نقاشی یا تاتر یا سینما هنر روح نازی شکا بله او جوری که من لیم حل کرن بله دوست هر خوش بی اخوا ایسا تو محشید هنر جوته چند در حال حظه چند نفر هنر جوته یا والا من امسال بخاطری کنکور تدریزه کم چند مانگ دا و دوال ی خ تقریبان تا دهنەفرێک هشتا دهنفرەرێک کۆ نەررجون بوو و ئەکسان بە خار سنم کە خۆم 15 شاندە ساڵم بوو هۆ ئاە هو نەررجگەل کەم سن ئەهاتن بۆلام وی بووم کە خانم سەڵان سنی بانتر بوو مناڵی بوو و شاید بیژ مناڵکی هاوسن خۆم بوو وەلی خوب ئەکسرن کارم لەتە خورد ساڵ بوو و پێم خۆشەکەەوەبێژم، فرە کلاسەکەی منیان بە دڵبوو یانە زمانی کەوتتم من ناتوانم بێمەەوە و سنتور مجبە مەساڵان تانەمەدەس ئوستاادێک ترۆ ئەو نگریانە مما، یعنی من خۆم دڵ مەسو زیاکە بۆ چ خەریکم هەمچین کارێکەکەم. فرە خۆشیانە هاتم من فرە خۆشیانە هاتە کلاسەکە فرە ئەلاقمەند بە ساز بوون حتا دان شاگردن بوو لە ئەوەڵ خۆی حەزی بە سازی تر ئەکرد ولی هەرچی چووە بەرەوا عداقمند بوو بە سنتور کە خۆی حەزی ئەکرد مەسەڵان عجرراابکە. ئەی جدید باێ ئاهنگ جدید فێربێ لە حاڵیکردن و مناڵانیشە لە موردرت موسیقیی بکەم کارم خاص بوو کۆل نارتباتمتەک مناڵە خاستە زۆر پاشە هەر خۆش بیخخوا تو بلە ماڵاکت حامیت بوون بەڵام مەختیکە بە دوورە ڕوانانی نەخشی برا باوک هاوسەر لە ژیانی ەکدانە خاتونی موزیسیانە چۆەبیی وەڵاەی کە خانووادا پاڵپشتیکە لەتەک بنیاممە فرە فرفتە مهمە. وقتێک مشکلێک پێشی سەختیەک پێشی، خۆت بازێمااق هە تووا بێترسەبرێتوا بێ ئەوان ناتوانین دڵدارییت بنووبێن کە ئێمە هەرها نە پشتە هەرچێک بێ ئمە هەین و بننظر میتر هەر کەسێک برا باوک هەر کەسێک بێت جز بە خانوواات حسااو گەر هەمیشە لە پشتا بێ هیچیفر حس خۆشیگیە حساسەکەی کە تەنیتوە هەر شتێک بێ کومەکت ئەەکەن. زۆررەسۆ نەخشی براباک هەوسەر لە سەرژناانی ئێما چۆن نەبینی. وڵات بە نظر منکە خانەوادەکان هەمیش حامی هەن وەلا خب ترزەتەفەکووریان هەس حماەت یان متتەفاوتەکەمەسوان ئازی خانوادهگەل مەذهبی تڕویەکەن و نیاڵەن خانمەکان موسیقی کارکەن و ئەمە ئەوان نابیانن حماەت، بەخاتەوە وەسە کە بعضی کەسکەل ئەمجدگەل لە بە حماەت نازانن. و خۆ بەننظر من کە نەخشیان فرس بەخصو و باکو دایک، ئەگەر حامە مناڵناەوە لە نظر هەر نزەرێک و ئیستا موسیقی بێ دەس بێ، ئەو مناڵە زەداوێت و ناتانە عدامەبات. سپاس بۆ تۆ گڵی من زۆر سپاس قسەکانە جوان بوو، ئاێ ناگەیانە و ئاتفااق عجیبقەری بە چی بوو بۆ توکەوتوە تۆ زانیت ئیتر بۆ ئەم سازدە دروست کراوی، چیز زیاتر هەندیدا لە وڵ بەماڵەت بۆ بچۆن ئادامەتدا. من اولین اجرام ل فجر و مجتمع فجرام قطع خزان استاد مشکاتیان مجرا کرد بعد مردم فرا خوشیان هات فرا فرا توان من اجرام کرد خوشم انتظار منو کو کار بعد لو آنو زنیم که اتانم ادامه من بو هم با من بوم ساده درست کردم. خوش خواه. اتفاق با تو چی بو؟ والا من دوی سال اول که بیجم علاق من بووم وەل لە شتێک کە وەک بووم لەناوناتەقی یەک دفع عاشق سازەکەم بووم ئەوە بوو کە دوای دو سا چمەناو گرروپەکەم یە من دو چۆن برمم شیفتەی سازەکەم شیفتەی گروه بووموە ئەمە فرەفرە بۆ من کومەکی کرد چۆن ئاوا پیشڕفتێ فر خاسم بوو دوای ئەوەوە هەرەوەێرم ئەعلقەکەم ئەن چناان شدید بوو کە من کۆللاند پیشسەریل کات ئا هەرچێک بوو کارم ئەکرد

دوی که با پیشنهاد استاد کم بودم که هم دی که استاد ماموسای کرد که رئیس سپاس سپاسم هیلا آقای کم کاریش بو همچین خس جوانک جوانیک سپاس بو تو و دست کانی کامکاریش کم کاریش خوش به اگر من پید بیم مسجد گنگ کپل یک پیش کشی بینران من که این بخش ما کی نه چاو خوش به چاو گانی گش انشالله مەشید گیان بەڕاستی دەنگی سازەکەت خۆشبوو ئێمەی پررە و لایەکی تێبرە و دارستانێکی سە سپاس بۆ تۆ سەبارەت بۆ قەتیگەل لێدا بۆ بینەرانە خش وییسمان قسە بکە. ئەم قەت ئااقەت ئای شوەگیز لە مامۆستی گەورە ستاد مشکاتیانە کە واقعند قەتەکانیان بنیام ئەووا بە دنیاکی تروە من ئەم قەت ئەمە انتخاب کردچون یکێ لە باواڵن قەت ئاگەلێک بولە، کتێب بیست قەت ئاایی ئوستاد مشکاتیان کارم کردوە فرە پێم خۆشکبووبارین کە چەند ساڵ لەمەوبەر کارم کرد، ولی فرە پێم خخشبوو و حەزم کرد بیسەران عزی زیشبیژ نەفن. زۆر سپاس بەڕاستی کە منیش تێژم برسپاس ئیشار لاکە قەت 150 ێش. ئارینایان، ئەگەر پێمان بێژی ختینتەجروبەی موسیقات چی بۆ چیمان پێیژی سەختی لەزت بەخش. ووەڵات من ئەوەڵینتەجروبەیتە دوونەوازی و گروهنەوازییم. ئەوڵین دوەوازی تک مەشیدا بوو کە ئەسند من دووەواازین کار نەکردو و ئەوەڵین ئەجررایک قرار و دوونەوازیکەین فرە بۆم سەخت بوو ولێ دەعینە هاڵفرەت خەشنگدامان لێو ئەراك فرەخاست بوو بعد گوروها شەشنەفرەرەکەمان کە لە سیمما بەمەنیشابووین ئەوویشە پێم سەخت و چۆن من تایسند تک چەندانە ستورا کارم نەکردو و وە ئەجرراك فوقل عاددە بوو دەرینە هەڵ سەخت بووم چۆن ئەوڵین داەبوو هەر خوۆشب بیەخخوا تۆ چۆن مەشید گیان. وەڵام من بێرم ئەووەڵین ئەجریکە کردم لەوەختۆ کە شڕواام کرد بە سنتور ئتر دە ساڵان بووم ئاغای معیزی ئەسرای کردکە و جشنوارە شرکەت کام ئەو ئەوواڵین عێراکە کردم فرە ئەسترەسم بوو فر ئەترسیام چون ناڵی بووم تاهیسە هیچ وە خامچین شتێک بۆم پێش نەهاتوو فرێک مردم لە ناو سالۆە دابنیین گوێچکە بنوە دایک و باکم فرەکومەکمیان کردکە ئەسترسسم لەوی ڕحت بچم ئەرااب بکەم وەکەۆ یکە لە ماڵە ئەجرراکەم، بخوب علي درها دورة كان كشيان خوشيان هاد ولا أو بيجم استرس كي أو بو من فلو إما ب الرزو سباس بأستاذة كمان إجاي فرمان بو أما واقعا بعس بو كأو كا استرس واسترابي كقبل إز إجاه قشتي هسي هم تين شتيك زبت بيت يا لسالوني كأجابي أو شتبو من ما يعني عادي وبو بو, بو ماني تر بس إجاي بو مان جور كردت إجرا مان كرد كونسرت مان بو تر چنان هینێکی بۆمان نەماشات بنیان فقط بۆ ئەوەڵینەکان هەمچین حسێک پیاکات. ڕستستا ئەگەر پرسیارێککرد لێککە ئەمساادەکانە جومەی تۆ ئەوەی کە تۆ موسیقییت بۆ ئێزای ڕۆحی خۆت بۆ نوازشی ڕۆی خۆت هەڵبژار یا فکرێکی توۆ بە ئەڵان هوۆنەرمەندێک ڕۆستا لە تێک تەیە لەمبارەوە وەڵا چۆن بێژ من ناتوانم زندگییم دونە موسیقیی تەتصاور ب کە یان ننی ژیانە مەساس کەم بە موسیقیەوە ئەچێتە بەرەوە. واما من حل إحساسك كم لو انا وكتشاوم باس كده هم تشتيك لوجود ما بو ويك بيجم ترمجي خب اما هاي لسنا شارك سبت بو بعنوان شاري خلاقي موسيقي واقعا واسك كيما رساله تك بجي بيجم ام هناك حال وجود اما ام استعداد ام لوجود اما لريقي دروس اخرين اي وين برو ولي هم نجم جیانم بدون موسیقی اصلا نتم تصور کم بوم نکره. زور تو چون بیره که تو آیا بو نوازش روح خود یا رساله یک تیاری نگیان والله هر واقع که هت بیجم بیشتر بو نوازش روح <تصفح> خوام چون فرا از موسیقی و ناتانم بدون موسیقی دام بلام ایسا که خریگم لخون رستانی شا درست خوانم احساس کم که اشید کم موسیقی و ام جڵە کەوتی یانە سنە شارە خللاقی موسیقیت بەڕاستیش کە وایە دو دروسا کەسێک وەک من نابودی نکوە ببتانم ئەمە ساابتکەم زۆر ڕاستە پسس ڕرسالەتی تۆ ئەوە سپاس بۆ تۆی خۆشەویست مەشی جاما بە ئەووانی خاتونونێکی موزیسییان ئا زیاتر مانەع بۆت یا هاندرەوە بازێک لە شتیل هەستکاوێت، مانعمان هەم پاندری هەست هەم مانەقیی هەستڵی خ

لە دوورە و کەنیشکێک دیار بوو لە ناویانە ولی لە نزیکە و نەبوو. ئە من واقع چۆن بێژم، ناخۆشە زەحمت بەکەی نەتیجەکەی ناوێنی یاوی کەاحساسەکەی پێت به احترامی بووە هەمچین شتێک ئەوێنی و قۆان قچی کرد منی زحمە کش منی شمە پاڵیانە و من هیچ فقێکم تک باقیقیان نیەوەلی بازە من لە ناو فیلمەکە نەبوو. پسس فکرەکەی کە مانە ئاجامەبت تقریبان. باز مواقع زرسته تو چون بیره که تو جمع هنده رو بود یا معنی؟ خب من ظلمه کم دینا چو گوه که محشید که کاتم کن لجیگه که یا که نشانم نان ولی خب در کل؟ در کل جمعه بعض وقت حقوق جنان لنظران نگره به ده خواه فره به ده خواه ولی خب اتاین بیشین که بخاطر طرز تفکر مردم ایسا خستر بوگت نسبت به جاران ولی خب هر بعضم چی تگلی که هست که ندیده اگه گل برای جنگل و استعداد گل یعن شکوفا نوه به خاطر وضع شرایط تاین بیجین هم هنده هم اوی که لنظر منه نگرن نه نا تاین بیجین دانی که احجافه بگیر بیجین دانی که تی هره او بجیه بیجنم کند کچو کر هیچ فرقی کن با یکونی هر دو کن بنیامن من جنسیت و تقسیم بندی استعدادی هست که کشکش هستی هر دکیان آشه

توانا مثلا شتي كبو من اتفاق كفلم بينا كشاهد في <applause> اهميتنا عن با كنيشك ام جورشتانا يا مثلا دنجي ازادنيا كبخويني باين كمثلا استعدادي بيت و خواي او دنجا ولي ناتواني اللي أو بكات او حسب نظري، بنظرم كقزقا دروس بوايت هوا دارين اتو فكرة كيتو كقولتي المعزل جناني اما يسجيا بالاخر حركة بوك خۆی مازڵێکی هەسان بازازێک هەست هەهجااب بۆی مازەڵ لەواازێکیوەسا دنگێکی خوۆشی هەست ولێ نانێ بخۆینە هەر کە مۆزەڵێکی دوور بوانی جا بڵێ ئەگەر بە دوور بڕوانین ئەتایم بێژین گەورەترین مازڵمان هەرم نادی دەگردنەسا ستاداگەل فری کەسنا کنیشکەکان و ژنەکانولی نادیداگیرگەێ بخصوص خانندەکان دنگ خۆش فرەمان هەست ئێمە ناوشاری سن و بخصوص جاما ێرانەولێ ناتان دنگ خۆیان

رو به نبودیه چه موسیقی من نظر پاپو؟ اما امانه چون مردم خیلی که نیتر که انو واقعا خیلی که لحظه موسیقی پاپ من محشید گن تو چون بیره تو و بیره که تو که رو به افول یا خیلی که سرکه والا جامعه ای فرا فرا پیشرفت من بو فرا ایما پیشرفت گل گوره قطعه گلی فرا شاهکار استادان فره گوره من هست ولې متأسفانه جامعې مان فرخه لريکه غیر آگاھانه او غیر عقلانه لمشتات چې تبرو واقعا م بچو یمینین ک فریک ل جوانکان مان هیڅ آگاھی کې نسبته به موسیقي موسیقي یو درس وچته لیک ګوچکه ان ک نزن مول واقعا نه باید ناوبینین موسیقي چون نه اصلات یی کی هست نه اصولیانه دروس اچې تبرو خۆیاننیش نازانن کە خەرکن چە بە دەرخواردی گوێچکە و مەغزییان آن، وەختێک چاو بازەکەین مەغزمانەوە کاغەزێک چەرمگە کە ئەمە هەر شتێک ئەبینین ئەژنەفین لەبانی و ئەین نووسن پسس فرە مهمەکە چە بە دەرد خواردی ئەین. وەلی متاسوانە بینین خانوادەکان یا هەر کەسێکیتر بە مناڵیان خۆیان گەورەتریان شتلی گوێچکان کە واقعەن ئەرزشین نییە و نایژم فرەغیرە ئاگاهانس کە خۆینیش نازانن. شید فرێم واقعوەختە ئێ مەڵن ئەمە بۆ من پێشاد تێم قسا کاام ئەجن تۆ تەاسیت لەبان ساڵان موسیقیە سنەتی و مەزانند تااقت نییە پاپ گوێچکە ب. ئەسسان وانیە من موسیقی کارێکم وە هەرچی سەبکە گوێچگام هەرچیشتە گوێچکەم شتێک کە ئەرزشی بێت گوێچەکەی ئام وانیە کەتەاسوب لەبانەن شتێککە و بێتوەلی خۆب فرکەس قبولی ناک قسەمان قبول ناکەن و ئەمان پایی تەب عسوێن امیدوارم واقع. هەر بشێتە برە و کەمێک ئاگاهتر بنجۆرێکە مناڵ لە مەدررسسە و بتانێ دەرکێت درووسی لە موسیقی بێت کە وەختی گەورا ئەبێت بزانێ چەخاسە چەخراوە هەروەکە لە ناو زندگیی پێشتێت ئەمش لەو بتانی ئەوانەیشە تەشخی بات س س پاس بە تۆ قسە جوانەکانە فکرەکەی تۆکە تحسیلاتی ئاکادیکی موسیقا لەسەر خودی ئاماڵی کارکردگەیتە ئەسیرەکیەیە وڵات تحسیلاتی ئاکادمیک، مهمە لەبارەیو کەسێک کە ژەنارێکا فر ئاگهتررا کە چی کارەکە چین نەبێت بکات چە بکە عوسولەکانی ئەزانیت قەشانوەی خ، چۆن بێژم ئەماڵیەکەی فرەموقع حەان کەسێک ئاکادمیک کاری کردە خاصیش ئەماڵیەکەی فر خاستنیە، و نظرم وانە کە بێژم کەسێک ئاکادیکی کامەڵ کار کرد بێ ئەمالییشی عالە. و دەتوانم بێژم کەسێک ئەماڵیەکەی عالە لە حدنیازە ئاکادمیکەکەیشی ئەزانێت.

ئەچیتە ناو ئومقیی کامڵن، و ئەوەی کە تێری فرە لەبان ئەمەڵی و تاسییردانێ من ئیستا کە خەرم تێوری کارەکەم بیتر لەبان ئەمەڵەکەشممە تاسیریداناگە و دەرکە بهترم هەصل لە خەتاعااتێکە ئەم لێ. فکرەکە تۆ لە جامایی ئێمە فەزایە بەستێ مناسە بۆ ژنانی ئێمە هەیە ئاریناگییان بۆیکە کار بکەن بەڕاحی، بە نەنظرم من فراهم بووگ ئەوشتکەلا، خريك <applause> خاص تر أبي بجاران جاران أصلاً أم شرائط كلا نبوغا ولا خوب جي حس كخاص تريش بي هروا كا بياغا كان وكرا كانتان كار كان لنا جامعي موسيقيا جي كيان هجنا كان بتانن أو جي قيانا و أو مقامة بدس بيرن لنا موسيقيا يا هر هنا ريك تر فرقناكا تو فكرة كي تو سباس بو بس مناسب حيا والله بيش رفت فريب ولنا أم تنسالا واللي بازم جبازهم رجعيهس خاص بيت يعني الآن خاصة تقريباً واللي بعزم رجعيهس جايبوا جنان باس تربيت. اه بنظرت اه فقط استعداد بو موسيقى كافية يعني كسيك بله من استعداد مايا وباختكم دسبكم با موسيقى أو بس؟ نعم فقط استعداد كافيني هر اگر پشتکار نەوێت تەلاشی بۆ ناکەی ناگێتەن نتیجە هەرچەەنێکگیر بنیام استیااددادی بێتتروە کار کارێک تروەک مویقا وس وانێک جهانی تر وە ئەوەیکەچی زوانێ جدید فێروی ساختختی خۆی هەز خوۆشی خۆی هەسوە کەسێککە استاددای بێت شید ععلاققەکەی نەبێت یا پشتکارەکەی نبێت ناتوانێ مافق بێت ئەوەش لەناو ئەم ڕێگا بسێ دەوام بێت تەلاشتکە لە سەختەکانی بگزارێ پستەننی استحدادەکە ناتوانێ بیوااتتەبەرەوە. زور از بود تو چون بیره که تو فقط استعداد کافیه؟ به نظر منیش نه فقط استعداد کافی نیم استعداد استعداده اشی پروریش بودرگی و به نظر من که معلم و مدرس فرا مؤثره لهم کارا اگر معلم خاص نو استعداد کوی رویت و علاقه نامینه نامینه ویتر او استعداد خاموش اوه لەگەرڕڵمێکوێ کپتانانی پەروەەرشی بە علااقش لە ناو فرەردا ئیجاد دەکا و ئستادادەکە شوکوفاوێت و هەررج ئارچەی ڕۆژێک پیشڕۆسی بیترە کات تانانێت بێت ستادادێک دروست هەساوی. س سپاس بۆ تۆ قسە جوانەکان ئاری ناگەیان فکرەکەی تۆکە گەورەترین معزل بۆ هوەرجوانی موسیقی چیە وڵات ئییس لە واز جاماات. گرانانی فرە مازل گۆوری کە بۆ هوەرجوووەکان سازگررانە کتێبەکان فرەگرران بووگە سان جفتێمەزرا سازار من کامتر نیە گرانی بە نظر من بیشترین مازەڵێک کە ئەتای اشارەی پێکەین هەمچین نەوەی کە ئوستاادك خاص خاص فرەخاست نییە ناوجامە ئەمانە ئەگەریش حەز مردمە ئاگ هاانە ئەچن بۆ لای ئوادگەل لێک تر و استستادادگەل کوێرە بێتەوەداخ.

چۆن بێژم شخصی گەورەیان لێ دەرتێ ولی متاسفانە لای ئوستا دێک کە عسوری دەرسنات وە خۆی ئەحساسەکەم شاید هەنوز نیازی هەس بە ئامووزش ئەوی کە بزانێ عسول لە موسیقی چەست لای ئەوە ئەچن استدادە هیچی کوێرەوێتەوە نەواازندێک نا درست تەوڵ جامعات و مارزە یتییشبەوە کە قسەمان کەم سەن جامع کەمێک بەەرگیر و سەرگیری بکات لە بازە خنوواادەکان بۆ ژانیارەکان بخصوص کنیش. فلا ما قاعد بكر اتفاقا من جنفت ما مثلا حزب سازيك اكاي او سازنا او خوي حزي اكال اكاي جنا او انا فلانة شتوا مثلا جنانة مثل يا استاذة مثلا يا مثلا اجي بجي لي اي, اي. تومبك خوشني فقط زرب اجريتو هيجي نجيني او كي سازو او أجنافين اجنفين فلانة خوشة يتر مثلا فلانة سازم تخابك او خوي علاقي بيس حزكا بو أو سفر فرنا دروسنا شايسته لمورسا زيكو همچين چشتيك بيجه تنبكيش سازة فريش سازة خوشا من اتفاقا لناو برنامه ما بوكا حتما كار بكام و امچدي أجنه في مصند مود 90 كانو فرنا خوش ياجن جست جنيا ركه قشنگ يا لحيني مصند ساز لدانا فرق سيليك ونزم غير من تشانو بيون شايسته برات تو يا گورتين اواتي جيانه چيا وڵام من حەزەکەم هەرو جۆورەکە خۆتانوتان ڕساالەت بەجێ بێرم حزەکەم واقععاان خزمەتکەم بە موسیقیی وڵاتەکەموە کارێک گەورە شاهکارێک بێژم ئەگەر لە حەدییا بم ئەنجام بموە بگێم بە چۆن بێژم مەقامکی خاص کە خۆم نیشان بم بێ خزمەتێکم کردە بە موسیقی وەک ما مۆساایانی گەورەی وڵاتمان. هیوادارم وە ممەئێنم کە پیابی تو چۆن بیرەک تاری نەگەگەورە تو ئاواتی ژیانە چیە. ئە من هەر لەم ناڵی حەزم کە گەسە تدریس حزمم کە ب خەمتکەم بە مردم وە خب نەمەزای لە زمینەی کا تدریس کام وە تەسممیم گر کە لە زمینەی موسیقیە نەواازنددەگەلێک خاص بە مەدەەوە و کەسگەل ئستاداد گەلێک هەز شوکوفایانکەم و پوەشیان بە. زۆر سپاس بۆ ئارزژوی پیرۆزت من داها توتان ڕون نەبیین و هیوادارم و ممەئێنم کە پیگەن ئێمە پێمان خۆش کە زیاتر لە خزمتتانابین بەڵام بە داخ و خەریکە ئەگەین بەخری ئەمەشە لە برنامەکەشمان سپاس کە تشیفتان هەێنا و بەرننامەکەی ئێمەتان ڕاوەتر کردو. ئەگەر نەوترااوێکان هەیە بۆ بینەرانە خۆشەوییسمانەتوان بێژێت وڵا لەبارەی کەسکە لێویژین کە تازگەریێکیانە موسیقی کارکان خۆبێژم پێیان کە خەریکن، واقعا ان طالب ارسيك ان كفر فرغستردس فرفر أما اماشي بزان نو اگر سختی كه هسيا زدنه زدنون پشتكاري ان بيت علاقه كفر مهمه علاقه كأن لبرابت ومطمئن بن استعدادك ان هسلو إما امقشت مان خوايغان استعدادي ده سپمنيسه مثلا كه شي فکرده موسيقي استعدادي تلاشي بوب كا واقعا وخوي بوگين نتجيك مطمئن

و همیشه حمایت من یعنی کرده زر استس پس بتوس پس بوکس بو جوان کانتان ایدولوژی کانتان آرمان کانتان هیوای بر دوامی تان با لکاری هنری تان است پس بایوا عزیز و خوشی است گشتیم به آخری آمپشل برنامه کیش من بە جەمان مههێڵند دووارە دینە بۆ ماڵەکانتان بەنامەکەمان تەواو بوو بەڵام مهێ بە ئێوە قەت تەواو نابێ سپاس ب ئێی خۆشەویست ئارززووی کامەرانی و ژیانێکی پەرلااو خۆشیی و لە شستقییتان بۆەوەخوازن بەخوای گەورەوە مەزن تا ئەسپێرم تا بەرنمەیەکی ترخواتان لەگەڵ.